ئاڵایەکمان هەیە ڕەنگین دڵڵندە و دەشەکێتەوە هەر ڕەنگێک لە ڕەنگەکانی چیرۆکێک دەگێڕێتەوە ئاڵایەکمان هەیە ڕەنگین بڵندە و دەشەکێتەوە لە ناو دڵیا خۆری نەورۆز وەک ئاڵتم دەدرەوشێتەوە ئاڵایەکمان هەیە ڕەنگین کەسک و زۆر و زەر و بەفرین هەرن هلدن لەسەر بانە بێ هەرتم ئازاد بژین سوورم ڕەنگی تێکۆشانە سەرکەوتنی خەباتمانە سپی ڕەنگی ئاشتی و هیوە بۆ کوردم بۆ گێژیهانە سەوزیش ڕەنگی کێڵگەکانی کوردستانی ئاوەدانە بەرزە ئاڵای کوردستان ئێمە ئاڵای کوردستان دەناسێنین بە جیهان هایە ڕۆ لەمە هەلات خەبات کم لە ڕاست بۆ یەک